فرمانگەی تەندروستی کەرکووک دەیەوێت لە ڕێگەی دەستگاکانی ڕاگەیاندنەوە خەڵک لە بەکارهێنانی پێکوتەی کۆرۆنا و شیارتر بکاتەوە. بۆیە بە هاوبەشی بەشی ڕاگەیاندنی ئیدارەی کەرکووک و ڕێکخراوی تەندروستی جیهانی پانێڵێکی ڕێخست. لەو پانێڵە کە نوێنەری دەستگاکانی ڕاگەیاندن بەشدار بوون، باسی ئەو بەربەست و پڕوپاگەندانە کرا دشت بە کوتان لە شارەکە دەکرێت. تەندروستی کەرکووک جەخت لە بەردەوامی هەڵمەتەکانی بۆ پێدانی پێکوتە بە هاوڵاتیان دەکاتەوە. لەم 200 هەزار تا ئێستاکە کەسێکی توش نیشانەی لاوەکی نەبووە یان تووشی شتێک کەوا بێت مەترسی بێت لەسەر ژیانی. ئەوەی وای کرد هەم لێراکە هەم لە جیهانە جیهانە ئێستاکە تا ئێستاکە 5 ملیارد زیاتر 5 ملیارد کەس ڤاکسینی وەرگرتووە. لەسەر ئەوانی کەوا ڤاکسینیان وەرگرتووە هیچ نیشانەیەکی ترسناک دەرنەچووە. بۆ لەبەرەوە ڕۆژ بە ڕۆژ متمانە بە ڤاکسینەکە زیاد دەکات و ئێمەش لێراکەش لە کەرکووکیشە بە هەمان شێوە زیاد دەکەن. بەڵام تو ئەبینی هەنێک کەس هەیە بڕوای نییە بە ڤاکسین، هەنێک کەس هەیە بڕوای بە پەتاکە نییە. ئەوە هەر ئەبێت بەس تۆ سەیری زۆربەی خەڵکی بکە کە زۆربەیان بڕوایان بە ڤاکسینەکە هەیە و دێن بۆ بە ڤاکسین. ئێمە ئەو ڤاکسینە کەوا پێمانەگەیە بۆ ماوەی هەفتەیەک ئێمە بە 4 ڕۆژ تەواوە بێت خەڵک ئەوەنە بە پەرۆشە بۆ وەرگرتنی. لە سەرەتای سەرهەڵدانی کۆرۆنا لە کەرکووک هاوشانی بەڕێوەبەرایەتی تەندروستی کەرکووک دەستگاکانی ڕاگەیاندن هۆکارێک بوون بۆ هوشیارکردنەوەی هاوڵاتیان و هاندانیان بۆ پابەندبوونیان بە ڕێنمایە تەندروستیەکانەوە. ئێمە لە سەرەتای دەرکەوتەی نەخۆشی ڤایرۆسی کۆرۆنا وەک ڕاگەیاندنی پارێزگا وەک ئەندامێک لە شانەی قەیرانەکان لەگەڵ ڕاگەیاندنە بەڕێزەکانی شاری کەرکووک بە ڕاگەیاندنی زەناپشتانەوە هەوڵدراوە بۆ ئەوەی ڕێنمایی تەندروستی بگەین بە هاوڵاتیان بۆی بتوانین کۆنتۆلی ئەو نەخۆشیان بکەین بۆی کەمتر خەڵک توشتر بێت. و هەروەها ئێستاکە کاتی بە کوتەکە هاتووە لقاح وەسفاسەوە ڕاگەیاندنەکان دەورێکی باشیان هەبووە و ئەمڕۆ هیچێک لەوانە ڕێکخراوی جیهانی ئەوە دەستی کردووە بە هاوکاری ئێمەکردن بۆ ئەم کۆکردنەوەی بە ئامادەبوونی زەلامی بە ڕێزی پارێزگار و بەڕێبەری تەندروستی کەرکووک بۆ ئەوەی بتوانین کەرنامەیەک بگەین بۆ هاوڵاتێن لە ڕێی بە ڕاگەیاندنە بە ڕێزەکانەوە بۆی چۆن بتوانن خەڵک ڕێنمایی بکەن بۆی بتوانین باشترین ڕێگە بۆ پاراستن بۆ ئەم نەخۆشیە ئێستاکە ئەم لێدانی بکوتی ئەم لقاحەیە. لە سەرەتای مانگی ئازاری ئەمساڵ تاکو ئێستا نزیکەی 200 هەزار هاوڵاتی لە کەرکووک پێکوتەیان بەکارهێناوە. فەرمانگەی تەندروستی کەرکووک لە هەڵمەتەکانی بۆ پێدانی ڤاکسین بە هاوڵاتیان بەردەوامە. ئەو دەنگۆیانەش ڕەت دەکاتەوە وەرگرتنی ڤاکسین زیانی بۆ تەندروستی مرۆڤ هەبێت. چیانووری کەناڵی پەیام، کەرکووک.